لە چوارچەوەی بەسەرکردنەوەکانیدا مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی سەردانی پارێزگای هەڵەبجەی کرد لەلایەن بەرپرسی مەڵبەندی هەڵەبجەی کۆمەڵ و کارگێڕ و ئەندامان و کادرانی کۆمەڵ لە سنوورەکە بە گەرمی پێشوازی لە مامۆستا عەلی باپیر کرا. لە میانەی سەردانەکەیدا ئەمیری کۆمەڵی ئیسلامی لە کۆڕێکی جەماوەریدا کە ئەندامان و کادرانی کۆمەڵ و بەشێک لە کەسایەتی و چین و توێژەکان تێیدا بەشدار بوون تیشکی خستە سەر چەند بابەتێکی شەرعی و دینی و هاوکات ئەو بارودۆخەی کە ئێستا لە هەرێمی کوردستان تێپەڕ دەبێت وتی ئەوەش لە سایە و تەوژمە ئەلمانیەی خوایان لە بیری خەڵک بردووەتەوە. ئەم وڵاتە لە کەس شێردراوە نییە کە کەم و کوڕی زۆری تێکەوتووە و گەندەڵیەکی زۆر هەیە، ستەمێکی زۆر هەیە، فەرقوجیایەکی زۆر هەیە، قڕی پڕوشی ناچێکی زۆر هەیە لەگەڵ کۆمەڵی قەیرانی دیکەی ڕوحی و دەرونی و کۆمەڵایەتی و خێزانی، بەڵام بەداخەوە خەڵک هەر زیاتر چاوی لەسەر قەیرانی ئابووری و ژیان و گوزەرانی مادی و داراییە. یعنی من پێم خۆش بوو ڕۆژێکیش ئەگەر مامۆستایانی بەڕێزن واتە مامۆستانی قوتابخانەکان، ئەگەر کارمەندانی بەڕێزن، ئەگەر هەرچین و توێژەکەن تەندروستکارانن، پێم خۆش بوو ڕۆژێکیش خۆ پێشەندانێکیان کردبا لە دژی ئەو قەیرانە ئەخلاقی و ڕوحی و دەرونیەی کە بەرەوچی ئەو خەڵک و میلەتەی گرتووە لە سایەی ئەو تەوژمە ئەلمانیەی کە خوایان لەبیر خەڵک بردوتەوە خورماشیان نەداونێ، دینیان لەبیر بردوونەوە دنیاشان بۆ دابین نەکردوون. خەڵک ئەی بۆ لەسەر دین و ئەخلاق و بەها ڕوحیەکان و ڕەوشت و ئاکاری ئیسلامیانەی خۆشی وەدەنگنایە کە ئەوە زەرەر و مەترسیەکەی کەمترە لە زەرەر و مەترسی قەیرانی ئابووری و قڕی پڕی و چینایەتیەک کە ئەویش هەر بەهۆی نەفەسی ئەلمانی و نەفەسی دنیاپەرستی و خۆویستی بەرەوشی خەڵکی ئەم وڵاتەی گرتووە. لە درێژەی وتەکانیدا مامۆستا عەلی باپیر وتیشی بۆ چاکسازی و گۆڕانکاری لە حکومڕانی لە هەرێمی کوردستان ئەرکیان قورس دەبێت و هاوکات دەیانەوێت ببناوێنی چاکسازیەکی ڕیشەیی لە وڵاتەدا چونکە کوردستان هەم پێویستی بە چاکسازی و هەم پێویستی بە پاکسازیە. کەشەوە خەڵک وا چەواشە کرابێ کە هەست نەکا بەو زوڵمە دینیەی کە لێی کراوە، تەنیا هەست بە زوڵمە مادیەکەی بکەن. ئەوش زوڵم نییە کە ڕۆژ بە ڕۆژ بویسترێ پێگەی شارەزایی لە ئیسلام، پێگەی تێگەیشتن لە دین ڕۆژ بە ڕۆژ کەم بکرێتەوە، کاڵ بکرێتەوە و بۆ حیسابی بەهێزکردنی پایەی سەرگەرمکردنی خەڵک بە تایبەتی چینی گەنج و لاو بە تێرکردنی غەریزەکانیەوە بەبێ گوێپێدانی خوا و ڕۆژی دوایی و حەڵاڵ و حەرام. ئەوەش زۆڵ مستەمێکی گەورەیە. ئێمە لە حاڵێکی وا دەکە خۆ دەبینینەوە بەڕاستی دەبێ هەست بە بارگرانی و ئەرکێکی قورس بکەین. ئێمە ئەرکمانە کە بەڕێزان ببین بە هەوێنی چاکسازیەکی ڕیشەی لەم وڵاتەدا، پاکسازی و چاکسازیەکی ڕیشەی لەم وڵاتەدا. ئەم وڵاتە هەم پێویستی بە پاکسازی دەکا، هەم پێویستی بە چاکسازی دەکا. وەکو ئەهلی تەسەوف و عیرفان دەڵێن ئەمیری کۆمەڵی ئیسلامی لە پوختی قسەکانیدا لە هەڵەبجە و پەیامەی باوڵاتیان گەیاند کە پێویستە لە ئاست کێشە و قەیرانەکان هۆشیارانەتر مامەڵە بکەن بۆ ئەوەی ئەوانەی بەرپرسن لە خوڵقاندنی قەیرانەکان دەستنیشان بکرێن. هاوکات هەر ئەم هۆشیاری هاوڵاتیان بێتە بەردی بناغی گۆڕانکاری و بربەستێکیش بێت لە بەردەم دووبارەبوونەوەی ئەزموونی شکست خواردووی حکومڕانی لە هەرێمی کوردستان. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.